اجمعین. وەشەویسەکام هەر یۆ جە ئێمە ژیان وێشەنە بەرێ فرێش چەنە وزیەنێرە کرێڵ و گرد و بەرەکە بریتیا چا دوعایەکە کەرۆشە. پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم فەرماوە لیس شیء اکرم علی اللە من الدعاء حچ شێوێ نییە ژیان و تۆنە کەریمتەر بۆ ڕێزدارتەر بۆ لا خوای جل جلاله چا دوعایەکە کەریش. دوعا وێش پێ وێش عەبدایەتیە کە تۆ کەریش وەشەویست فەرماوە الدعاء هو العبادە. ئینسانی ئیماندار کاتێ دەسەکا بەرز کەرەوە تەمام و مەعنا و زەلیلی وەشەنە برمانۆنە پەی خوای جل جلالە. یونس علیه السلام دلێ تاریکی بەحرەکانە دلێ تاریکی لەمە حوتینە ویرژ نەشی کە واچۆ لا اله الا انت سبحانك اني كنت من الظالمین خوایە زوڵمم کردن جە نەفسوێم و غەڵەتم کردن بەس تۆ تاک و تەنها تۆ خوا و من و پەرستراو منەنی پاک و بێگەردی پێی تۆ جوانی گرد هن و تۆن یا ئیلاهی خوا جل جلاله جوابش داوە بەرژ ئاردو مەترسە چانەی دوعاکەڵ جۆرێ جە موستەحیلیشا چەنن کەرەشاو مەترسە بەرێ ڕەحمەت و خوای فرە فرێنێ قەد مەواچە دوعام کردە و دوعاکەم گیرا نەبی وەشەویسما فەرماوە قەد مەواش دێ دعوت فلم أر يستجب لي قەد مەواچە دوعام کردە و تەماشە کەر و جوابم مەدریەوە دوعاکا کەرە دەوامەوە بۆ دوعاکێ جاری چانە هەنە ڕاستەوخۆ رب العالمین پەنا عەتا کەرۆ جاری چانە پێڵ تەئخیر کەرۆ مەوە پەنە جاری چانە خاستەرەو مەوە پەنە ئەگەر هەر نایش پەنە ئاخرەتەنە مەوە پەنە ئاچێوە ئەگەر هەر ئانێ چەن نەبی ئینە تۆ بە عەبدایەتی پێ حساب کردیۆ چەنی نماڵ کردێنە ئەپاسە ئەجر و پاداشت وە وەرگرتن کە دوعا کردێنە بەس دوعا مەکەرە بە گوناه دوعا مەکەرە جە خەڵکی بە خراپە. دوعا مەکەرە بە قەتیعەت و ڕەحمی خوا فڵان کەسڵ چەنە پسانۆ خوا فڵان کەسی پاسە پەنەکەرۆ ئی دوعایان مەکەرە گرد دوعاکە تەرڵ گیرێن وەشەویستمان فەرماوە لا یزال یستجاب للعبد ما لم یدع بالإثم أو قطیعة الرحم بەردەوام خوا جوابڵمەوە مادام ئی دوعێتە نەبۆ کە دوعێ خراپێ باجە خەڵکی جا ئارۆنە جەکر کاتێ زیاتر پێویستما پانەین دوعا کەرمێ دلێ ئی شوبوهات و شەهەواتە گەورەینە کە گرد و لاشە و دڵ و دەروون و یانش بریندارێ کردن. فەسادی جیهانی ئارۆ جاران حەملەی جوانی جیهانی بێ ئارۆ فەسادی ناشرینی جیهانی هەن هێرش کەرۆ پێ سەر و دەوڵەت و موسوڵمانا دڵەکاشا لێڵێ کەرۆ یانەکاشا لێڵێ کەرۆ وڵات و نیشتیمانیشا لێڵ کەرۆ گەنجەکاشا سەرەوەنە تێگمۆ بریندارێشا کەرۆ. وەرانوەر ئی هەجمە گەورەێنە ئەشم دوعێ فرێ کەرمێ لعل رب العالمین بەرەکێ خەیری ماوە نەکەرۆوە وە خوا جل جلالە بە بەزەی وێژ بە ڕەحمەت وێژ بە کەڕەم وێژ چەنی ماجمەوە تاومێ وەرگە و ئی محنەتە گەورەی گێرمێ ئی برینێ ما ساڕێژێ بە وەشەویسام خاڵێ دووەم چێ هەورا وتارە هەورامێکێنە حەسکەر و عەرز ساکەر و ئاوی کەمە بیێنۆ. وێما وینمێ تەلەفزیۆنەکانە بەعزێ جە شارەکە بێ ئاوینە هاوارشان. خوا جل جلالە قورئانە فەرماوە و قورئانی پیرۆزەنە فەرماوە وجعلنا من الماء كل شيء حي ژیان ئینا چەنی ئاوێ ئاوێڵ نەبێ ژیان ئەڵ نەمەنن حتا تاو دێ دەست گردێ ئاوەکاوە زیادە مەسرۆفش چەند نەکریۆ بە ئەجر و پاداش پێڵ مەنویسریۆ پێسا ئاینە عەبدایەتی کەری وەڵاهی کە ئاوەکێ زیاوە بێ گێرتە تۆ تۆ عەبدایەتەڵ کردن. هامساکەڵ ئیسفادەش وە نەکەرۆ، تەیر و تیور ئیسفادەش وە نەکەرۆ، هەر چێوێی گیواێ وە ئیسفادەش وە نەکەرۆ تو ئەجرڵ یاوان. وەرۆ ئانەی ئێمەی ئیماندار ئەشم فرە بە جوانی مامەڵە کەرمێ. بە تایبەتی ئا خەڵکێ کە موشارەکەشە هەن ئاوینە پێوە گەر ئینێ پێوە ئەشم ئاگادار بە کەسما جە کەسیما محاوەرە نەکەرۆ فرەتەر بەرۆ. بە حاجەت وێڵ بە ئەنداز وێڵ سەرف کەرە چەنی مۆبایلەکە تەنە زیادەڕەوی مەکەری ئاوەکێش تەنە زیادەڕەوی مەکەرە. خاڵە یەرەمم خزمەتانە کە نما تەمامیۆ محاوەلە کردێ لا بەرەکەنە فرە قەرباڵخی مەکردێ مەنتیقەکەما گەشتیارین گەشتیارێ فرە ڕۆژکەرانە ڕەحمەت و خوای تاوە نەبۆ وەرۆ ئیزدیحام و قەرەباڵخی دروست نەبۆ ڕاکەرمەوە پێ خەڵکی خوا ڕاکەرەوە پێ دڵەکاما و یاو نۆشا لاوێش داوا کەرو جەزات و پاک و پەروەردگاری کەلیمات و گۆشگێرتەی و نما و تاعەت و عەبدایەتیما قەبوڵ کەرۆ وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.